بۆ یەکەم جار لە میدیای کوردیەوە بینەری بەرنامەیەکی دۆکۆمێنتی بن لە سەرچۆنەتی سەرهەڵدان و یاخیبوون و کۆتایی هاتنی خولەپیزە و گروپەکەی بە دواندنی شایەتحاڵەکان لە کەسوکار و خەڵکانی پەیوەندیدار. ساڵانی چلەکانی سەدەی ڕابردوو کوردستان لەو پەڕیبێ هیوای و خەمباریدا دەژیا. لەو سەروبەندەدا کەسایەتێکی بەهێز زەرکەوت و گروپێکی یاخیبوونی دژی ڕژێمی پاشای عێراق دروست کرد. ئەو کەسە خولەپیزە بوو. تەقەکرا هەموو پێنجێن شڵەژا وتیان خولەپیزە. دەستپێکردنی ڕووداوەکەی خولەپیزە بە چڕوپڕی دەستپێکان لە مانجی نۆی کە کاک مەحموودوان دەرەچن لە ئاوایی و ئەشنە ئەو بەرەوە بۆ منتیقەی سیوەی لەوێ یەکێ لەوانەیە کە پەیوەندیان پێواکە مامە. پەیوەندی خولەپیزەی ڕەحمەتی و هەفاڵەکانی و خودی بنەماڵەکەیان پەیوەندیان هەبوو بە شێخ مەحموودەوە. حاچی بی گوتایە خزمی ئەوم ئەگیرە و حکمیانەدا. ئەرێ